بابەتێکی گرنگ نەخۆشیەکانی کۆڵۆنە و بەتایبەتی هەستیاری کۆڵۆن کە ئەمە زاراوێکی پزیشکیە و ئەبێ پزیشکێک دەستنیشان بکە. هەندێک جار ڕەنگە کەسانێک هەبن کە نەخۆشن و نیشانەیان هەیە، بەڵام بە شتێکی ئاسایی وەری ئەگرن و بۆ ماوەیەک پشتگوێ ئەخەن و بێ ئەوەی دڵنیا بنەوە کە ئەم نەخۆشیان هەیە یاخود نا. بۆ ئەوەی زیاتر بزانین ئەم نەخۆشیە چۆنە و چ کاتێک تۆ پێویستت پێیە کە چارەسەری تایبەتی وەربگریت و کێ ئەبێت دەستنیشانی نەخۆشیەکەت بکات، بەڕێز دکتۆر موحسین ئەبوبەکر پسپۆڕی وردی نەخۆشیەکانی هەرس و جگەرمان لەگەڵە. بەخێربێیت دکتۆر. بەیانیت باش. دکتۆر، هەستیاری کۆڵۆن شتێکی ئەتوانین بڵێین لەناو خەڵکە، ڕەنگە زۆر کەس ئەم دەستەواژەی بەکار بێنێ و واش نەبێ، یاخۆ یەکێک نەخۆشیەکەی هەیە بەڕاستی و نایزانێت، واتە نەخۆشیەکە کە زۆر خەڵک ڕەنگە بە باشی لێی تێنەگەشتبێت. ئایا هەستیاری کۆڵۆن ئەگەر وەکو پێناسەیەک باسی بکەین چییە خۆی لە ڕاستیا؟ سوپاس بۆ بەڕێزتان، سوپاس بۆ کەناڵی کوردسات، دوعاخوازم بتوانین لێرەوە زانیاریەکی بەسوود بگەینین بە هاوڵاتیانی بەڕێز و خۆشەویست لە هەر شوێنێکی وڵاتەکەماندا، لە هەر شوێنێکی دنیادا بن. پێشەکی قۆڵۆن خۆی چییە؟ قۆڵۆن بەشێکە لە کۆتایی کۆئەندامی هەرس کە کۆتایی دێ بە ڕیخۆڵە باریکە کە پێوترێ terminal ileum، بەشی کۆتایی ئەخیری ڕیخۆڵە باریکە لێوە دەست پێکا، ڕیخۆڵە ئەسوورە کە ئێمە پێڵن کۆڵۆن یان قۆڵۆن بە عەرەبی دەست پێکا تا کۆتایی ڕیخۆڵە کە کۆتایی پێ دێ بە کۆڵۆن. ئەم عوزوە گرنگیەکی گەورەی لە ژیانی ئینسانا هەیە کە بریتیە لە زۆر بەشی زۆری مژینەوەی ئاوەکانی ناو لەش و گەڕانەوەی بۆ ناو خوێن. زیاتر ئەو ئیسفادەی هەیە مژینەوەی ئاوەکانە. ئەم بەشەی کۆئەندامی هەرس و جگەر، ئەم بەشەی کۆتایی کۆئەندامی هەرس و جگەر مەجموعەیەکی زۆر زۆر نەخۆشی لە خۆی ئەگرێ، هەر لە ئەو باوەی کە لەناو کۆمەڵگای ئێمەدا هەیە ئەڵێ قۆڵۆنمە یان کۆڵۆنمە یان تەهیوجی قۆڵۆنمە یان تەشەنوجی قۆڵۆنمە، بە عەرەبی قۆڵۆنی عەسەبیە یان تەهیوجی قۆڵۆنە، بە ئینگلیزی irritable bowel syndrome ە، بۆیە هەموو جیلەکان بە جوانی تێبگەن و هەمووی بزانن ڕەتەکە چۆن ئەکرێتەوە. ئەم بەشەی کۆتایی کۆئەندامی هەرس مەجاری هەزم کە قۆڵۆنە، کۆمەڵێ زۆر لە نەخۆشی لە خۆی ئەگرێ لە پۆلیپێکەوە بۆ سەڕەتانی ڕیخۆڵە بۆ قورحەی قۆڵۆن بۆ نەخۆشی Crohn's بۆ indeterminate colitis، indeterminate colitis یانی ئەوێ نەخۆشیەکە بە پاتۆلۆجیش تەشخیس ناکرێ نازانی کە کام جۆرانە نە ulcerative colitis ە نە Crohn's disease ە لە بەینی هەردووکیانا ئەوەستێ پێوترێ indeterminate colitis یان polyp هەیە، polyp یانی ئەو گۆشە زیادانەی کە لەناو ڕیخۆڵە دروست دەبێت کە ئەمانە هەمووی پێویستی بە متابعەیەکی ورد و دەقیق و تەشخیسێکی باش هەیە. بەڵام ئەوەی کە ئێستا ئێمە ئەمڕۆ قسەی لەسەر ئەکەین کە زۆر جار تێکەڵاو ئەبێت لەگەڵ بەشەکانی تری نەخۆشیەکانی ڕیخۆڵە ئەسوورە پێویستی irritable bowel syndrome. ئەم irritable bowel syndrome ە 10% بۆ 20ی کۆمەڵگا نەخۆشی irritable bowel syndrome ی هەیە. ڕێژەیەکی زۆرە. 10 بۆ 20 percent بەڵێ. ساڵانەش 1 بۆ 2 percent ە یانی زۆرە نیسبەتەکە. بەشێکی زۆر خەڵک هەیەتی بەتایبەتی ڕەنگە لە گەنجا زۆر بێ و زۆر لەوانە زۆرتە زۆرترە کە نەفسیەن مورتاح نین یان قەلەقن یان کێشەی کۆمەڵایەتیان هەیە یان کێشەی دەروونیان هەیە یان زەختی سترێسی دەرەوەیان لەسەرە، زەختی سترێسی کۆمەڵگای لەسەرە یان سترێسی کاری لەسەرە، مۆزەفە لە کەناڵێکی ئیعلامی، مۆزەفە لە مارکێتێکا، سەیرەکەی ئەم سترێسە وا ئەکا ئەم عەلامەت و ئەرازانە زیاد کە کە پێوترێ irritable bowel syndrome. لە ڕاستیا ئەمە خۆی نەخۆشی نییە. پێوترێ functional disease یەعنی شتێکی عوزوی نییە، ئۆرگانی نییە، هەرچەنە بە پێی ئاخر سەرچاوەی طبی کە من لە Medscape وەرم گرتووە لەوانەیە microscopic non specific inflammation لە دیوار ڕیخۆڵە هەبێ زەعی لێ وەربگری بڵێ chronic non inflammat chronic non inflammatory process ێک هەیە لە ڕیخۆڵە ئەسوورە. بەس ئەگەر کورت و موختەسەر باسی کەم بۆی کە سەرمان لێ نەشێوێ و بینەرە بەڕێزەکانیش سەریان لێ نەشێوێ لە مەوزوعی irritable bowel syndrome. Irritable bowel syndrome چییە؟ وتم یەکەم پێی وترێ functional disease یەعنی نەخۆشییەک نییە لێی بترسی، disease نییە، بەشی جووڵەیە. ئەمە ئەبێ چەند شتێک بەیەکەوە بێ ئنجا پێی وترێ irritable bowel syndrome. یەکەمیان ئەبێ abdominal pain ی هەبێ، ئازاری سکی هەیە. ئێستا دێمە سەر وردەکاریەکانی ئازاری سک چۆنە. لەگەڵیا لەگەڵ ئازاری سک ئەبێ چی تری لەگەڵا بێ؟ Alternating bowel habit، ئەبێ جوڵەی ڕیخۆڵەکانی بگۆڕێ. جوڵەی ڕیخۆڵەکانی بگۆڕێ چۆن؟ لاوانەیە فەترەیەک قەبز بێ، لاوانەیە فەترەیەک سکی بچێ، لاوانەیە دوای نانخواردن حەز بکا بڕوا بۆ تاوالێت. عارف دەڵێ دکتۆر گیان ئەگەر نەچوومایە بۆ تاوالێت خۆم پیس ئەکرد. Urgency ێکی بۆ دروست دەبێ. یان دکتۆر ئەمە باسی گۆڕانی شێوازی ڕیخۆڵەکانی کرد. ئایا مەرجە ئەمە لە فەترەیەکی چەند ڕبا؟ بۆ نموونە لە هەفتەیەکا جیاوازی هەبێ لە بنێوان سکچوون و قەبزیەکە یان چەند؟ بەپێی پێناسە طبیەکان دکتۆرە گەشبین ئەبێ chronic بێ. یانی هەر کەسێک هات وەلات و لەپڕ وتی دکتۆر ئازارێکی بەقوەتم هەبوو توشی سکچوون بووم لەپڕ هیچ عەیبم نەبووە قەت عەیبم نەبووە. ئەمە نابچێتە خانەی irritable bowel syndrome ەوە، نابچێتە خانەی قۆڵۆنەوە کە ئێمە خۆمان دەڵێ کۆڵۆنمە، بە کوردوارە کۆڵۆنم هەیە، کۆڵۆنم زۆر بەرزە، کۆڵۆنم وایە. ناچێت ئەوە ئەبێ ئازاری هەبێ، ئەبێ مواسەفاتی خۆی هەیە. یەعنی نابێ هەموو خەڵک بڵێ کۆڵۆنی هەیە، چونکە بۆ ئێمە معاناتمان هەیە دکتۆرە گەشبین. خەڵک چەند چ فەدێکی زۆرە پێی وتراوە قۆڵۆنە، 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 هاتووە بۆ لای ئێمە سەڕەتانی ڕیخۆڵەی هەیە و تەواو بووە، بۆتە مەرحەلە stage four، چۆتە جگەریەوە، چۆتە شوێنی تریەوە، چۆتە پەرێزکیەوە. نابێ ئەمە وابێ. ئەمە وای کردووە کە نەخۆشیە مەترسیدارە ڕاستیەکە پشتگوێ بخرێت و درەنگتر دەستنیشان یەعنی لەگەڵ ڕێزێکی زۆر زۆرم بۆ هەموو ستافی سەحە هەر لە فەڕاشی بە دەرگای خەستخانەکەوە کە لە ئێمە بەڕێزترە هەتا گاتە دکتۆرەکە ئەم نەخۆشیە تەشخیسی نەخۆشی ئەبێ دکتۆر بیکا دکتۆرە گەشبین نابێ خەڵکی تر بیکا ئەبێ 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 سەقافەی کۆمەڵگە. کە دکتۆرێک کە ئیختیساسی لەو بەشە هەبێ پسپۆریکی وردی هەبێ بێگومان دکتۆرە گەشبین لێم عاجز نەبی کە تۆ دکتۆرەی ئەتفالی نابێ تەشخیسی ئەوە بکەی کە خۆت دکتۆرەی نابێ ئێستا من مناڵەکەی خۆم نەخۆش ئەبێ تەلەفون بۆ دکتۆری ئەتفال ئەکەم ئەڵێم مناڵەکەم چۆن ئەیبینی بێ بۆ کوێ چۆن ئەیبینی ئەگەر ئەمە جیا نەکرێتەوە کێ زەرەرمەندی ئەوەڵ و ئەخیرە کۆمەڵگا هاوڵاتی ئادەمیزاد ئینسان لە هەر شوێنێکی ئەم دنیایە بێ ئەبێ تەشخیس لە شوێنێکەوە بکرێت کە ئەهلی تەشخیس بێ کە ئەهلی تەشخیس نەبێ دکتۆرێک نەبێ ئیشی ئەوە نەبێ بە غەڵەت ئاڕوا بۆ تۆ هەر لە ئازاری ناوسکە من پێ دەڵێم ئێستا گەر ئێمە باسی بکەین ئەبێ وتم یەکەم خاڵ لە irritable bowel syndrome ئەبێ abdominal pain ی هەبێ abdominal pain مواسەفاتی خۆی هەیە جارێ یەکەم ئەبێ chronic بێ نابێ تازە بێ بڵێ بڵێ لەپڕ ئازارێکی بەقوەتم بۆ دروست بوو دکتۆر گیان ئەمشۆ بردیانە بۆ خەستخانەوە ئازارم هەبوو ئەگەر nocturnal symptom ی هەبوو بەشەو ئازاری هەبوو irritable bowel syndrome نییە یەکێک لەپڕ شەو خەبەری ئەبێتەوە بێم بۆ خەستخانە بۆ ئازارێکی سۆر سۆنەری بۆ کەن CT scan ی بۆ کەن ئەمە ئەمە irritable bowel نییە. Nocturnal symptom ی تیا نییە. واتە کاتی ئازارەکەی ئەبێ لە ڕۆژا بێت یاخود پەیوەندی بە خواردنەوە هەیە؟ ئازاری irritable bowel چۆنە؟ دڵ ئەیکا، ئازارێکی قورسی هەیە لە ناوسکی، ئەگەر باسی ئازارەکەی بکەم چۆنە؟ بەشی زۆری عادەتەن لەوانەیە هەموو diffuse abdominal pain ی هەموو هەموو سکی ئازاری هەبێ، بەڵام زۆرترینیان left side abdominal pain ە، زۆرترینیان left side abdominal pain ە. لای چەپەوە ئازارەکە ئازارەکە زۆر دەبێ. ئەم ئەم لەوانەیە جارجارە لە left upper quadrant pain ا هەبێ لەوەی pocket ێکی گاز دروست بێ لە transverse colon ا کە ئەچێتە ئەو دیوە بۆ descending colon pocket ێکی گاز دروست دەبێ ئەو pocket ی گازە جاری وایە نەخۆشەکە دێ بە chest pain هە خۆی زەگ ئەڵێ chest pain م هەیە ئەڵێ dyspnea م هەبوو ئەمشۆ بۆ لەوانەیە زۆری خواردبێ ئێوارە ئەوانەشی خواردبێ کە تۆزێک gas bubble زیاد دەکەن pocket ی گاز لەوێ دروست دەبێ ئەو گاز زەخت دەکات لەسەر diaphragm لەوانەیە تۆش تۆزێک تووشی chest pain ببێ یان تووشی dyspnea ببێ pain ەکەی ئاوایە pain ێکی بەقوەت بێ بڵێ pain ێکی زۆرم هەبوو ئەمشۆ epigastric area سەیرەکەی نەخۆشەکە biliary colic ە ئەمە بەسم چی بوو دکتۆرە گەشبین ئەبێ ئا ئەم مەوزوعە دکتۆرێکی موختەس کە ئیشەکەی ئەوەیە بێ بڵێ ئازاری ئازارەکەی چۆنە ئەمە یەک دوو ئەبێ ئەم ئازارە کە abdominal pain ەکە وایە لەوانەیە diffuse abdominal pain بێ، لەوانەیە بە زۆری left side abdominal pain بێ، لەوانەیە left upper quadrant pain بێ، ئەم شوێنانە بە زۆری ئەگرێتەوە. ئەم pain ە ئەبێ chronic بێ، یەعنی عادەتەن ئەبێ شەش مانگەی بێ، لە شەش مانگا لەوانەیە بە سێ هەفتە جارێک بۆی دروست بێ، بە سێ هەفتە جارێک بۆی دروست بێ، لەوانەیە لەوانەیە سێ ڕۆژ بمێنێتەوە. سێ ڕۆژ بمێنێتەوە، بەڵام ئەم ئازارە ئەبێ ئیلا کۆمەڵێ مواسەفاتی لەگەڵ نەبێ، نابێ کەم خوێن بێ، نابێ لەرزوتای هەبێ، نابێ anorexia ی هەبێ، نابێ weight loss ی هەبێ یانی نا بە کوردی بۆی وەزنی نابێ دابەزێ نابێ وەزنی دابەزێ ئەگە وەزنی دابەزی وتی وەڵا من ئازاری ناوسکم هەیە و بەس دکتۆر وەڵا فەتێکە حەز دەکەم 4-5 کیلۆ دابەزیوم ئەمە پێ بڵێ irritable bowel syndrome و پێ بڵێ قۆڵۆن ئەمە جەریمەیەکی. کەواتە دکتۆر ئەگەر بە شێوازێکی تر باسی کەین ئەو خاڵە گرنگانە ئێمە کە پێی ئەڵێن red flag واتە هێمایەکی سوورە بۆ ئەوەی کە ئەمە نەخۆشییەکی بۆ نموونە هەستیاری کۆڵۆن نییە کە بێگومان ئەزانین نەخۆشییەکی مەترسیدار نییە و ئەو هێڵە سوورانە چیە کە ئەیگوازێتەوە ئیتر بۆ نەخۆشییەکی مەترسیدار بۆ نموونە شێرپەنجە شتێکی تر کە پێویستی بە چارەسەرێکی زۆر تایبەتتر هەیە. زۆر باشە پرسیارێکی زۆر جوانە ئەبێ هەموو کەسێ بکا یەکەم ئەبێ دکتۆر ئەمە لە middle age بەرەو سەرەوە نەبێ middle age بە تەعریفە کۆنەکە 45 بەس ئێستا بۆتە 50ش. بەڵێ واتە لە تەمەنی گەنجیا ڕۆیا هەستیاری کۆڵۆن. ئێستا بە تەعریفە تازەکە بێ ئێمە گەنجی تا ئێستا ئەبێ لە middle age بەرەو خوارەوە بێ بە زۆری لە ئافرەتدا هەیە لە گەنجا هەیە لەوانە هەیە کە کێشەیەکیان هەیە سترێسیان لەسەرە کێشەی کۆمەڵایەتیان هەیە کێشەی ئیشیان هەیە ئەمە عادەتەن لە middle age بەرەو خوارەوە بێ نابێ لە middle age کابرا بێ 50 ساڵە هاتووە بەلای تۆ abdominal pain ە تۆ بڵێ هیچ نییە کاکە ئەوە red irritable bowel syndrome ئەمە یەک ئەیجەکە زۆر مهمە دوو نابێ fever ی هەبێ نابێ ڕایگەری هەبێ نابێ لەرزوتای هەبێ نابێ weight loss ی هەبێ نابێ وەزنی دابەزی بێ نابێ کەم خوێن بێ نابێ لەگەڵ پیسایی خوێن هەبێ نەخۆشێک abdominal pain هەیە ئازاری سکی هەیە و دێ بۆ لای تۆ FIT test ی بۆ کەی fecal immunochemical test ی بۆ کەی. کە FIT test ی positive بوو یانی لە ناو پیسایی خوێن نەبوو دیارە بە چاو نایبینی. ئەمە فەحسێکی مایکرۆسکۆپیە FIT test تێستێکی تایبەتە جەنابت بیستووتە fecal immunochemical test. Fecal immunochemical test بۆ کرد و positive بوو نابێت تۆ بڵێی کاکە گیان ئەمە irritable bowel syndrome ە. ئێمە زۆر ئەومان تێگەڵاو کردووە. خاڵێکی تر وەزن دابەزینە. کابرا وەزن دابەزی یان لەوەش گرنگتر یەکێک هاتووە بەلای تۆ لە عایلەکانە وەڵا ئەڵێ من باوکم سەرەتانی قۆڵۆنی هەبوو یان جاری وایە نەخۆشەکە پێت ناڵێ تۆ لێی ئەپرسی ئەی کەس لە ماڵی ئێوە لە دایک باوک خوشک برا عەمەلاتی ڕیخۆڵەی نەکردووە وەڵا کردوویەتی تۆ ئەمەت 20 ناڵێی ئەمە irritable bowel syndrome ە ئەمانە red flag ن ئەمانە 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 زەوی ئەخزەرن بۆ تۆ کە بێ ئاگات لە خۆت بێ هەر نەخۆشێک ئەوەی هەبوو وتم ئەگەر حەتا ئەگەر ئازارێکی بەقوەت بێ یان نابێ nausea vomiting ی لەگەڵە جار جارە بەس کابرا دەست کا بە ڕشانەوە تۆ بڵێ ئەمە irritable bowel syndrome ئەمانە هێڵی سوور نابێت تێکەڵاویان بکەی ئەگەر یارمەتیم بەی لەسەر وتم alternating bowel habit ئەگەر هەر بە لە نیشانەکانە بەڵێ. وتمان abdominal pain ی هەیە ئازاری ناوسکی هەیە لەگەڵی ئەبێ alternating bowel habit ی هەبێ یانی چی جوڵەی ڕیخۆڵەکانی بگۆڕێ لەوانەیە جار جارە قەبز بێ لەوانەیە لەگەڵ قەبزەکە سەیرەکەی نەخۆشەکە ئەڵێ وەڵا دکتۆر پیسایەکەم زۆر ڕەقە یان ئەڵێ پیسایەکەم باریکە بەڵێ. ئەمانە هەیە یان ئەڵێ وەڵا من زوو زوو پیسایی ئەکەم بەڵام نابێ weight loss ێ بێ نابێ وەزنی دابەزی بێ بەڵێ. ئەڵێ زوو زوو پیسایی ئەکەم پیسایەکەم شلە یان زەختێکی زۆر هەیە دێتە دەرەوە یان ئازارم بۆ دروست دەکا یان ئەڵێ دوای نانخواردن من ئەبێ بڕۆم بۆ تەوالێت غازاتێکی زۆرم هەیە بەڵێ. بەڵام عادەتەن دکتۆرە گەشبین ئازاری irritable bowel syndrome بە تەوالێت کردن ئازارەکەی باش دەبێت. بەڵێ ئەڵێ چووم بۆ تەوالێت چووم بۆ تەوالێت باش بووم ئیسراحەتم کرد. غازات دەرەکا ئیسراحەت دەکا پیسایی ئەکا ئیسراحەت دەکا ئەمانە چیە ئەمانە بە ڕەبتی بە bowel motion ەکەوە هەیە. بەڵێ. وەکو وتم ئەوانەی کە red flag ن ئەوانەی کە هێڵی سوورن نابێ بیانبەزێنین ئەو شتانە بوو کە باسمان کرد. بەڵێ دکتۆر بێجگە لەو شتانەی کە باست کرد لە نیشانەکان ئایا بە چ خواردنێک یاخود بە چ شتێک وا ئەبێ کە نیشانەکانی زیاتر ببێت کەسەکە و زیاتر ئەو ئازار و ناڕەحەتی بۆ دروست بێتەوە؟ پرسیارێکی زۆر جوانە چونکە بەداخەوە ناو کۆمەڵگای ئێمە وایە هەمووی ئەڵێ کاکە گیان پاقلەمەنی مەخۆ. بەڵێ ئەو شتە زۆر باوەکەیە. پاقلەمەنی تەرکە بقولیات هەمووی غازاتە. ڕاستە بقولیات غازاتی تیایە بەس دکتۆرە ئێمە ناتوانین عیلمیەن بە نەخۆش بڵێی بڵێی وەڵا تۆ وەکو عی وەکو دکتۆر قسە بکە وەکو وەکو یەکێکی ناو یانی خەڵکێکی ئیعتیادی نابێ قسە بکەین ئێمە بەڵێ. ناتوانی بە خەڵک بڵێی بڵێی کاکە گیان بقولیاتیش مەخۆ نەخۆش هەیە هاتووە بەلایم وەڵا من 10 ساڵە پاقلەم پاقلەمەنیم نەخواردووە ئێ غەڵەتە amino acid ی تیایە پرۆتینە بە عەکسەوە پاقلەمەنی soluble fiber ە یانی ئەتوێتەوە بەڵێ. ئەم soluble fiber ە چی بۆ تۆ ئەکا جگە لە سوودە جگە لە سوودە کیمیایەکانی کە amino acid ی تیایە و پرۆتینی تیایە و بەها خۆراکیەکانی. بەها خۆراکیانی زۆر بە قوەتە تۆ هەموویان پێویستە لەشی ئینسان هەرچی لەم زەویە خەلق کراوە یەت دەرەوە هەمووی ئیلا ئیسفادەی بۆ ئینسان هەیە بەڵێ. تۆ ئەمانە خۆی بەڵام بە میقداری خۆی ئێستا بۆ نمونە تۆ بە یەکێک بڵێ کاکە پاقلەمەنیەکان مەخۆ لۆبیا فاسۆلیای تەڕ ئێ باشە ئەوە soluble fiber ە ئەوە regulation ی بۆ بۆ weight reduction زۆر زۆر باشە. تۆ دابەزاندنی کێش. تەبعەن بۆ دابەزاندنی کێش زۆر زۆر باشە. ئەک بە کوردی بڵێین تر بۆ ئەوەی. بۆ دابەزاندنی کێش باشە. بەڵێ. جگە لەوە تۆ satiety زووتر ئەبێ یانی زوو هەست بە تێر بوون ئەکەی. تێر یانی نەک هەر بخۆیت و بخۆیت و بخۆیت و پێی تێر نابی پێی تێر نابی بەخۆ دەزانی گوپت سگت ئەم سەر و سەر تێپەڕێ قەڵەویەکی زۆر بۆ دروست دەکات. بەڵێ. یەکەم بۆ بۆ وەزن بۆ ڕێکبوونی وەزن. بۆ دابەزینی چەوری، total cholesterol بۆ دابەزێنی. بەڵێ. ئینجا bowel motion، ڕیخۆڵەی جوڵەی ڕیخۆڵەکان بۆ باش دەکات. بەڵام تۆ. واتە ناتوانی مەنعی مەرج کەی. نییە کە تەنها پەیوەندی بە خواردەمەنییە نا. پاقلەمەنییەکانەوە بۆ نمونە تۆ بە نەخۆش هەبێ. بڵێی وەڵا کاکە گیان نابێ پیاز بخۆی. غەڵەتێکی گەورەیە. بەڵێ. کابرا لەو کاتە پیاز ناخوا، لەو کاتە پاقلەمەنیەکان تۆزێ کەم ئەکاتەوە کە نەوبەکەی بۆ هەیە. وەک وتم خۆ irritable bowel syndrome نەخۆشیەک نیە لەمڕۆ دەستی پێکرد تا دوو ساڵی تر بەردەوام هەیبێ شتی وا نیە ئەوە irritable bowel syndrome نیە لەمڕۆ دەستی پێکرد تا دوو ساڵی تر دوو تۆڵا من سێ ساڵە قەبزم لەسەر یەک سێ ساڵە بەردەوام غازاتم هەیە لەسەر یەک سێ ساڵە سکچوونم هەیە ئەوە irritable bowel syndrome نیە irritable bowel syndrome لەوانەیە لە سێ مانگە یەک جار attack ێکی بۆ بێ لەو کاتەی attack ی بۆیە تۆ پێڵێ ئەڵێ ئەم شتانەم بۆ کەم کەرەوە تۆزە لە خواردن کەم کەرەوە بە ڕەئی من باشترین شتێ لەو کاتانەدا بەس کەمخۆریە کەمخۆر بێ و ڕیاضە بکا لەو کاتەی تۆ بەپێی attack ی نەخۆشەکە چ حاڵەتێکی هەیە نەخۆشەکە بەو شێوەیە management ەکەی عیلاجی بکەی نەخۆشێک قەبزە پێی ئەڵێی fluid ی diet زیاد کە fiber ەکان زیاد کە پێی ئەڵێی ڕۆشتن زیاد کە ئەو فەترەی با ڕۆژی 40 دەقە سەعاتێک بە پێ بگەڕێ bowel motion جوڵەی ڕیخۆڵەی بۆ ڕێک بکاتەوە fluid ی diet بخۆ کاکە برنج بخۆ بە ئارەزووی بخۆ بەس کە کەوچێک برنجت خوارد با سێ کەوچێک شلەی لەگەڵا بێ لە شتەکان ئەگەر ئەگەر constipation ئەگەر قەبزەکە زاڵ بوو prominent بوو لە هەموویان زیاتر ئیزعاجی کردی ئەو فەترەیە ئەوانە بەکاربێنە کە تۆ زیاتر بەرەو. Laxative ن هەرچەندە ئەوەی کە irritable bowel syndrome بێ یان ئەوەی کە functional constipation بێ یەعنی 100% باش نابێ بە fluid diet بەڵام هاوکاریەکی زۆر باشەکە کەواتە ئێمە شتێکمان نییە عەفوم کە شتێک نییە بڵێ وەڵا نابێ ئەم نەخۆشە ئەم خواردنات بخوا چونکە وتم شتەکە functional disease ە تۆ ئەگەر ئەم شتانت بۆ نەخۆشەکە کرد و سۆنەرت بۆ کرد و فەحست بۆ کرد و دکتۆرێکی موختەس بینی و زانی کە ئەمە هێڵە سوورەکانی هی نییە و هێما هێما سوورەکانی نییە ئەم نەخۆشە زیاتر بە نەخۆشەکە ئەڵێی دڵ خۆش بە، قسە خۆش بە، ڕوو خۆش بە، بیر لە نەخۆشیەکەت مەکەرەوە، مێشکت ساف کە، دڵت خۆش کە. من پێ دەڵێم ئەوان لە ئەوانە زۆرە کە زیاتر کە سترێسیان لەسەرە. ئەمە وا دەکات کە نەخۆشەکە بەرەو باشی بچێت بەو مەرجەی نەخۆشەکە دڵنیا بی کە شتێکی تری نییە. ئەبێ history یەکی لەگەڵ نەخۆشەکە detail history وەربگری، Examination ێکی مەزبووت بکەی ئینجا بڵێی irritable bowel syndrome نییە. هەرچەندە هێشتا لە دنیادا screen ی colonoscopy دابەزیوە یانی screen ی colonoscopy چیە خەڵکێک ئەبێ هەمووی نازوری قۆڵۆن بکات چونکە کۆڵۆن زۆر زۆرە سا من هەر لە ئافرەتی گەنجم لای خۆمە 17 ساڵ سێی کۆڵۆنە 20 ساڵ 25 ساڵ 27 ساڵ شەرپەنجەی کۆڵۆن. شەرپەنجەی کۆڵۆن کە لە 30 ساڵ کەمترە. تۆ کە شتێکی ئامە ئەبینی ئەگەر ئێمە زۆر ئیهمال بین لەوەی کە هەر بڵێین کاکە ئەمە قۆڵۆنە و قۆڵۆنە و قۆڵۆنە سەرەکی مەجموعەی خەڵکی زۆرمان خەسار کرد هەر بە قۆڵۆن قۆڵۆن بە قۆڵۆن قۆڵۆن سەرەکەین کە نەگەڕاین بۆی کە شتێکی بگەڕێین فحوساتێکی تایبەت بکەین بۆی نەخۆشەکە لە کیسمان نەچێت چونکە ئەگەر بیدایەت بێ لەبەری هەموو شێرپەنجەیەک لە بیدایەتەوە ڕەنگە دوو ملیمەتر لە دوو ملیمەترێکەوە دەست پێکا بەرە بەرە گەورە ئەبێ adenoma یە ئەبێ بە dysplasia ئەبێ بە high grade dysplasia ئەمە مەراحیل و sequence ەکانی شێرپەنجەیە تا بە پارچەی گۆشتی گەورە و کاتە نەخۆشەکە لە دەست دەرچووە. بەڵێ دکتۆر ئەگەر کەسێک دەستنیشان کرابێ کە هەستیاری کۆڵۆنی هەیە ئایا لە چ کاتێکا پێویست دەکات دووبارە سەردانی پزیشکەکەی بکاتەوە یاخود چ کاتێ پێویست دەکا کە colonoscopy و بەدواداچوونی بۆ بکرێ پشکنین بۆ ئەوەی کە بزانرێ ئایا ئەم نەخۆشیە گۆڕاوە بۆ نەخۆشیەکی تر ئەگەر ئەو نیشانە سوورانەی تیایا نەبێت کە باسمان کرد پێشتر. هەر شتێک resistant بوو یەعنی زۆر مایەوە بۆ ماوەیەکی درێژ مایەوە هەر کەسێک هەر کەسێک من و تۆش ئەگەر حاڵەتێکمان هەبوو حاڵەتەکە زۆر مایەوە ئەبێ ئیلا هیم ئیلا ئێمە investigation ی بۆ بکەین هەر حاڵەتێک مایەوە بۆ نمونە ئێستا. واتە چارەسەری وەرگرتووە بەس چارەسەرەکان نیشانەکانی دکتۆرە گەشبین ئێمە نەخۆشمان زۆر بینیوە abdominal pain بەپێی فحوصات بەپێی تەعریفی طبی ئەوەی کە لە کتێبی طبیا نوسراوە چۆن نوسراوە ئاوا وەرە تەتبیقی کە بەسەریا ڕێک تەتبیقی بەسەرە کە ئەمە irritable bowel syndrome ە نازوری قۆڵۆنمان بۆ کردوە نەخۆشی Crohn's دەرچووە. بەڵێ. Crohn's خۆت زانی کە نەخۆشیەکی چەند ئیزعاجە. هەوکردنی ڕیخۆڵەکانە. Crohn's هەر چوار لۆ لە mucosa وە submucosa muscularis mucosa submucosa و بە serosa ش هەر هەمووی توش ئەبێ. واتە هەموو چینەکانی هەموو چینەکانی ڕیخۆڵە ئەگرێتەوە. یانی ئەگەر بێیت ڕێک بە پێی کتێبە طبیەکە بیهێنە سەیری بکە ئەم ئەم برادەرە ئەم خوشکە ئەم شەخسە هەموو عەلامەت و ئەعرازی نەخۆشی قۆڵۆنی هەیە کەچی Crohn's یش هەیە. بەڵێ. حاڵەتێکت بینی ئەگەر مایەوە شەش مانگ مایەوە یان شتێکی ئاوا مایەوە ئەم نەخۆشە چاک نەبوو ئەبێت تۆ فحسی بۆ بکەی بۆی نەوەک کە نەخۆشیەکی تر بێ ulcerative colitis بێ Crohn's disease بێ microscopic colitis بێ microscopic colitis هەیە نەخۆشەکە بەس سکچوونی هەیە زەعیفیش نابێ کەواتە ئەگەر شتێک بوو تۆ یەکێ لە هێما سوورەکانت بینی یان هێما هێمایەکی سوورت بینی یان نەخۆشەکە زۆر مایەوە نەخۆشەکە ئیزعاج بوو تۆ بێ investigation ی بۆ بکەی فحوساتی بۆ بکەی یانی دکتۆرە من نەخۆشم بینیوە لەوانەیە لەبەرئەوەی کە تێپەڕیوە بەسەر مەجموعەی خەڵکا شەش حەوت جار عەمەلیاتی ماسیر بۆ کرابێ کە فەحسی کە گەڕای بووی لەسەر عمودی فەقەڕی spinal cord lesion ی هەبووە ئازارێکی بۆ دروست دەبێت لە کۆمیە هیچ نییە قۆڵۆنە قۆڵۆنە عەمەلیاتی ماسیری بگەڕ بگەڕێ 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 کە سەیرەکەی spinal cord lesion ی هەیە. بەڵێ دکتۆر پێش بەرنامەکە باسی بابەتێک کرد کە گرنگە بەلامەوە گەر بتوانین بە کورتی بۆمان باس بکەی باسی سکچوونی کرد کە ڕەنگە نیشانە بێ بۆ نەخۆشیەکی تر بۆ نمونە لە ئێستایا کە کۆرۆنا زۆر باوە ئەگەر باسی ئەومان بۆ بکەیت کە ڕەنگە بۆ نمونە کەسێک کۆرۆنای هەبێت و سکچوونی هەبێت چونکە سکچوون لە نەخۆشیەکانی ڕیخۆڵەیە یەکێکە لە نیشانە باوەکان. دەست خۆش زۆر سوپاس پرسیارێکی زۆر جوانە. کاتی ئەوەیە کە ئەم message ە بگەینین دکتۆرە گەشبین ئێستا تەمەنی کۆرۆنایە کۆرۆنا هەموو شتێک ئەکا یعنی ئێستا ناوی تۆرا چی مەشهورە کۆرۆنا هەموو شتێکا بەس pregnancy ناکە بەس حمل ناکە یعنی هەموو شتێکی تر ئەکا pregnancy بەغێری pregnancy یعنی کۆرۆنا بەڵێ من نەخۆش هەر دوێنێ لەوانەیە لە کلینیکەی خۆم چوار پێنج نەخۆش هاتووە بە ئازاری ناسک و بە سکچوون کە کۆرۆنا بووە. کۆرۆنا لە هەموو شوێنێکدا بەس ئەبێ هاوڵاتیانی بەڕێز و خۆشەویست ئەمە بزانن شەرت نییە کۆرۆنا بەس تەنها کۆکەی لەگەڵا بێ. ئەمە غەڵەتێکی گەورەیە کە ئێمە تێبگەین. نەخۆشێ هەفتەی یەکەم بەس سکچوونی هەیە، ئازاری سکی هەیە، عەلامەت و ئەعڕازی هەیە، هەفتەی دوایەوە ڕەنگە کۆکە دەرکەوێ، ڕەنگە هەر کۆکەش هەر دەرنەکەوێ. من نەخۆشم بینیوە، ئێستا حالیەن نەخۆشم لایە، AST، فەحسی جگەر، ALT حەو هەزارە دکتۆرە گەشبین، 7000. کە ئەمە کاری ئەنزیمەکانی کۆرۆنایە. جگەرە. کۆرۆنا لە جگەری یاوە. کۆرۆنام بینیوە لە پەنکریاس یاوە بۆتە acute severe pancreatitis. هەوکردنی پەنکریاس. پەنکریاس. بینیومە بە acute cholecystitis ئیلتیهابی حادی زراو. هاتووە بە acute gastroenteritis. زۆر زۆریشمان بینیوە. لەبەرئەوە بێ هاوڵاتیانی بەڕێز و خۆشەویست تێبگەن ئێستا بۆی ئیهمال نەبن، بۆ ئەوەی کە خۆیان تاخیر نەکەن کە حاڵەتێک ئەبینی ئازاری ناوسکی هەیە هەست دەکا ئەڵێ بە تەنیاش نیە بەس بڵێ وەڵا سکچونێکم هەیە ئەگەر زۆر لەگەڵی بڕۆیتە خوارەوە ڕەنگە نەخۆشەکە خۆی نەڵێ وەڵاهی لەشم داهێزراوە و بێ هێزم و بێ تاقەتم و تۆزێ قورسم و هەر حەزەکەم پاڵ بەمەوە حەزەکەم بخەوم و زەوق و سەلیقەی زەوق و سەلیقەی هەفتەی پێشوم نەماوە و تۆز ئەگەر بینی تۆزێ ئا لە بێژنگ بێی بەرە بەرە قسەکا نەخۆشەکە بەڵێ ئێستا حالیەن زۆر زۆر لە هاوڵاتیان هەیە ئازاری ناوسکی هەیە و سکچوونی هەیە و تۆزێ وەزعی تێکدەچێ کە هەمووی کۆرۆنایە من خۆم نەخۆشیان ناردووە بۆ ئەوەی colonoscopy بۆ بکەم کە هاتووم history م وەرگرتووە examination م کردووە کۆڤید بووە. ڕەنگە نەخۆشەکە تەنها یەکێ لە نیشانەکانی زۆر بەلاوە گرنگ بێ و بەلای ئەوە بڕا، بەڵام گرنگە کە پزیشکەکەی دڵنیای کاتەوانێ بە پێی کۆکردنەوەی نیشانەکانی تری کە بزانێ کە چ نەخۆشیەکی تایبەتی هەیە. لە هەمووی موهیمتر ئەبێ ئێمە هەموومان بزانین بە منیش و بە تۆش و بە هاوڵاتیانی بەڕێز و خۆشەویستەوە ئەبێ تەشخیس ئەهلی ئیختیساس بیکا. یانی ناکرێ ئێستا من دکتۆرە گەشبین تۆ ئەتفالی من مناڵێکی خۆم نەخۆش بێ ئەگەر عیلاجم کرد گوناح گوناحم ئەگە غەڵەتێکم کردووە ئەبێ هەر کەسەو ئیشی خۆی جێبەجێ کا من ناتوانم ئەو برا وەکو ئەو بەڕێزە کامێرامانە دانیشم تەسویر بکەم هیچی نازانم هەر نازانم angle چیە هەر کەسەو ئیشی خۆی بکا ئەبێ ئەو کەسەی کە پزیشکە پزیشکێتی خۆی بکا بە ڕێکوپێکی ئەبێ خۆی مانوو کا بەشێ لە کاتەکانی لە ژیانی تەرخان کا بۆ research ی تازە بۆ بحوسات بۆ خوێندنەوە بۆ وردەکاری بۆ تەحەمول ئەبێ دکتۆر تەحەمولی هەبێ لەگەڵ نەخۆشە ئەگەر وا نەبین خۆشمان و کۆمەڵگاکەشمان ئەفەوتێ. زۆر سوپاس دکتۆر بۆ ڕێنمایەکانت زۆر بەسوود بوون بەهیوای ئەوەین کە هەمووتان تەندروستێکی باشتان هەبێ و هەر کاتێک کە نیشانەیەکتان هەبێ بۆ نموونە ئەو نیشانانەی کە دکتۆر باسی کرد لە ڕیخۆڵەکانە دڵنیا بنەوانێ لە لای کەسێکی شارەزا لە لای پسپۆری تایبەتی کە دەستنیشانکردنی نەخۆشیەکەت بەڕاستی بداتێ و دەستکەی بە چارەسەر و دووبارە کاتێکی تر کە نیشانەت بۆ دروست دەبێت توانێ بەدواداچوونی بۆ بکەیت و نەخۆشیەکەت بەوە نەبێت کە ئیهمال بکرێت و بەرەو حاڵەتێکی قورستر بڕوا بە هیوای تەندروستێکی باش بۆ هەمووتان.